ئەوە هاوینە دوو مانگ و نیوێ قەترە ئاو نهاتوو بۆ ئێرە. ئەمە ئاو تەنکەرە تەبعەن. دوو مانگ و نیوێ قەترە ئاو نهاتوو. هەر ئەڵێن دێ و چاریەکەین و ئەمە چار ناکرێ. کێشەی ئاومان هەیە، کێشەی خەدەماتمان هەیە. ئەوە هاوینە دوو مانگ و نیوێ قەترە ئاو نهاتوو بۆ ئێرە. ئەمە ئاو تەنکەرە تەبعەن. دوو مانگ و نیوێ قەترە ئاو نهاتوو. هەر ئەڵێن دێ و چاریەکەین و ئەمە چار ناکرێ. لەبەرئەوە ئێمە داوا لە بەرپرسانەکەین با بێن سێر ئەم وەزعە بکەن، با بێن سێر ئێرە بکەن. زستانان تەرەکتەر لێرە دەرناچێ. ئێ باشە ئێرە ئەم منتەقەیە خەدەماتی نیە، وەزعەکەی ئاوهایە، ئەمە هەمووی نەخۆشیە. شەوان مێشولە نایەڵی بخەوی، بە ڕۆژیش ئاوت نییە مبەردەی شوێ بکە، لەبەر مردن ئاو نییە مبەردەی شوێ بکەی، ئیتر بزان چیت لێکە. ئێمە گە نەخۆشی بگرین، ئەم نەخۆشیە بۆ ئێوە گوازێتەوە، بۆ ئەم شارە گوازێتەوە. لە جاتی جارێ 100 جار داوامان کردووە کاکە ئەو ئاومان بۆ حەلکەن، داوامان لە بەرپرسان کردووە، لە هەمویان داوا کراوە، هەمووی وەزعی ئێرە ئازانێ، بەس کەس نەهاتوو حتا ئێستا بە هانای ئێرەوە. داوامان لە بەڕێزتانە داوایان لێ بکەن کاکە حەلێ بۆ ئێرە دابنێن. مانگی دوو ئەبوایە ئێرە سەب بکرایە، ئەبوایە ئێرە مانگی دوو، یعنی مانگی دوو تەواو نەبێتن ئێرە سەب بکرێ و ئاویشی بێ. دەوە بزانین سەوە کەیەوە وا ئێستا هاوینە، جارێ هاوین بیدایەتێتی. وەڵا کێشەکەمان زیاتری ئاوە، دووەم خەدەماتە. ها چەنێکە سەبەکە لەوێ بۆ ئێرە چەنێکە؟ یعنی ئەوە نەزێ ناتوان تەواوی کەن. وڵای ئەو جۆگا ببینێ هەر لەوێ و هەتا ئێرە بڵێ بە ملیۆن بڕ بەس مێشولە بەس پیسی کردەوە بووە. ئێوە هەمووی ئەم خەڵکە لێ نەخۆش بکەوێت چی چاکاتەوە؟ مستەشفاکان ئەڕۆی ئەرێ دەستێکم نییە. ها ئای باش خەڵکە بەچی دەبڕە ئەرە خوارەوە هەتا ئێرە وەرە ئەگەر لە مێشولە زیاتریش هەبوو عەقڵە. مەنتەقەیە نە مەجالی تایە، مەنتەقەیە جۆگایەکی بۆ نەکراوە، هیچی بۆ نەکراوە، هیچ هاوە تا ئاوەکە دەردێتە ناو محەلەکە، محەلەکەی بۆگەنە بێ ئەو ناوە مێشولە زیادی کردەوە گیانە داخە دەدەن. وەڵا برام شەوان شەوە تا بەین خەمانی فەرموو هەمە دەست و منمان هەمووی تا بەین خۆمان خورین. ئاوەکە دێ بەس حساب کار نەهاتوو، لەبەرەی من 10 دەقە ئاو چی لێ بکەم، هەر فریای بۆ ڕێگە ناگرێت تا سەرکە. خەدەماتمان نییە لێرە، زیاتر لە 30 ماڵین بێ ئاوین، وەتام پیاوانە لە دەرەوەن، نیوەشی لەبەر بێ ئاویە چونەتە ماڵ کەس و کار خۆیان. ئەتر کێشەی خەدەماتمان هەیە، سەبمان نییە، زستانە حاڵمان زۆر پەرێشان بە بۆنەی ئەم قوڕ و قوڕاوە، بە بۆنەی چڵکاوە، یای نازانم مەنتیقەی ترش هەیە تەجاوزە، بەس بۆ ئەوان خەدەمات هەیە بۆ ئێمە نییە. نیوەی فەرعەکە گە بیبین نیوەی سەبە، نیوەکەی کەی خۆڵە، ئەوە تا وەک بەچە خۆتای بین.